سلاو هاوڕیانی خۆشەویست، خۆشحاڵم کە دووبارە بە گەشتینەوە لەوانەیەکی کە لە باسکردنی وانەکانی ماتماتیکل ستاتستیک کە دووانەمان لێ خوێند و ئێستا ێنە سەر بابەتی سێمیان کە ئەویش بابەتی باینۆمیل دیستریبیوشنە لە فەنکشنەکانی دیسکریت دیستریبیوشنەکانمان. باینۆمیل دیستریبیوشن ئەمیش فەنکشنێکی تایبەت بە خۆی هەیە و چەند پرۆپەرتیەکی لەسەرە و بەستنەوەی باینۆمیل بە فەنکشنەکانی کێشەوە یەکێک لە پرۆپەرتیە جیاوازەکانی ئەم دیستریبیوشنە کە لەوانی کەیە نەما خوێندووە. باینۆمیل دیستریبیوشن وەک هەموو دیستریبیوشنەکانی کە گرنگترین شتیە پێویستە فەنکشنەکەی بناسینەوە. فەنکشنەکەی ئەکاتە کۆمبینەیشنی x لە n، p بەتوانی x، q بەتوانی n ماینەس x، کاتێک x-ەکەمان لە سفرەوە دەست پێ بکات هەتاوەکو n. و طبعا پەیوەندی نێوان پی و کیویش پی پلەسی کیو ئەکاتە یەک، ئەمە پەیوەندی نێوانیانە. واتە توانی لە جێگەی پی یەک ماینەس کیو بنووسی و لە جێگەی کیو یەک ماینەس پی بنووسیت. ئێستا یینە سەر دانە دانەی پرۆپەرتیەکانیان. پرۆپەرتی یەکەمیان پێویستە بشانی بین شەو دات ئف ئیز پرۆبابیلیتی ماس فەنکشن. پێویستە پیشانی بین ئەو فەنکشنەی کە ئێمە هەمانە پرۆبابیلیتی ماس فەنکشنە. بۆەوەی ئەمە پیشان بین پێویستە کات سەممەیشنی ئێفەکەمان بۆ ئۆڵ ئێکس بکاتە یەک، کەواتە سەممەیشن فەنکشنەکەمان یەکسانە بە چی؟ یەکسانە بە کۆمبینەیشن ئێکس لە ئێن، پی بەتوانی ئێکس، کیو بەتوانی ئێن ماینەس ئێکس، کاتێک ئێکسەکەمان لە سفرەوە تا ئێن بێت. ئێستا لێرەیە ئێمە پێویستمان بە چی ئەبێت؟ لێرەیە پێویستمان بە نۆتێک ئەبێت. ئەڵێت نۆتەکەمان ئەڵێ هەر کاتێک سەمەیشنێکت هەبوو، با بڵین ئای لە یەکەوە دەستی پێکرده بوو هەتا وەکو ئێن، با بڵین بۆ چ شتێک؟ بۆ کۆمبینەیشنی ئێکس لە ئێن، یان لێرە ئای مانێ کاتە ئای لە ئێن، پی بەتوانی ئای، کیو بەتوانی ئێن ماینەس ئای. ئەمە ئەکاتە کیو پلەس پی بەتوانی ئێن. ئەمە نۆتێکە و پێویستەکە بزانین هەمیشە ئەمان هەیەمە پێی ئەوترێت چی؟ پێی ئەوترێت باینۆمیل فەنکشن. ئەمە فەنکشنی باینۆمیلە بە سیریەسێک ئەمە ئەکەیتەوە. پاشان ئینسانە بۆ ئەمە پرووی خۆی هەیە. ئێستا لێرە پێویستمان بەوابێت کەواتە ئەم سەممەیشنە ئەگەر بە پێمە بیکەینەوە یەکسانە بە چی؟ کەواتە سەممەیشن ئێکسەکەمان لە سفرەوە بۆ ئێن، طبعا لێرە لە سفرەوە ئێنەک لە یەکەوە، لە سفرەوە بۆ ئێن، کۆمبینەیشن ئێکس لە ئێن، پی بەتوانی ئێکس، کیو بەتوانی ئێن ماینەس ئێکس، بە پێی ئەم نۆتە ئەکاتە کیو پلەس پی بەتوانی ئێن. ئەمەش ئەکاتە چی؟ طبعا کیو پلەسی پی ئەکاتە چی؟ لەسەر ئەوتومانە ئەکاتە یەک، کەواتە یەک بتوانی ئێن، یەک بتوانی ئێن ئیش، یەکیش بتوانی هەر شتێک بێت، ئەکاتەوە چی؟ ئەکاتەوە یەک. کەواتە سەلماندمان کە فەنکشنی باینۆمیل پرۆبابیلیتی ماس فەنکشنە. ئەمە پرۆپەرتی یەکەم. و بۆ پرۆپەرتی دووەم لێرە پێویستمان بە چەند شتێک هەبێت کە بیانزانین. ئێستا بۆ نمونە ئەگەینە سەر پرۆپەرتی دووەم. پرۆپەرتی دووەم پێویستەکە چی بدۆزینەوە؟ مین. هەروەک وانی کە مینی شەکسانە بە چی؟ ئێکسپێکتەیشنی ئێکس. کەواتە لێرەوە مین ئەکاتە ئێکسپێکتەیشنی ئێکس. ئێکسپێکتەیشنی ئێکسی چۆنە دۆزینەوە؟ وتمان ئەکاتە سەمەیشن ئەوەی بەردەمی ئێکسپێکتەیشنەکە کە لێرە ئێکس مانەیە زەربی ئێف. ئێفەکەمان چیە؟ لێرە باسی فەنکشنی باینۆمیلەکەین. کەواتە ئەکاتە چی؟ ئەکاتە سەمەیشن ئێکس زەربی فەنکشنی باینۆمیل کۆمبینەیشن ئێکس لە ئێن، پی بەتوانی ئێکس، کیو بەتوانی
n minus x كاتك x كمان لا صفر و بو n بيت ليرة بيس ما بنوتة كي تر أبيت طبعا أمانة زور بكارة هيني نوا نوت ألي هر كومبينيشنك من هبت x كم لصفر وده سي بي كرت بيت بو n بو كومبينيشني x ل n اگر ضرب x كرابت اكاتا شي اتواني بينوسي بشي بنسي با سميشني اكس اكاد ليكو دس بيبكا هتاوكو ان بو ان كومبينيشن اكس ماينس يك ان ماينس يك واتا ام كومبينيشنا كاتا اكس ضرب كرابه اتواني بمجورة بنسي ام دواني اكسانم بيكتري يستلي را بيوس من بما ابت واتا لجي اما بيوس تكا او بنسين بو او بيخين السر شوازي ام فنكشني ايرا بو اوی بلین کاتا پی پلاس کیو بتوانی این بو اوی بکاتا و یکو اوی کونستانت لگلی او ما بو درچت ابتا مینه کمان ببزین چون ایشی لسرکین کواتا لیره و مینه کمان کاتا چی با پیو نوتا یکسانه با طبعا اکس او کمبینیشن لگل سمیشن که با پی ام نوتا بی با چی بی با سمیشن اکس لیکو دست بی بکاتا وکو این بو این combination x minus 1 n minus 1 كواتا او بوبو استا مادام combination كمان ليك ودس في اكات في استكات او بيو كيوش كهمانا توانا كان يان بومنا اگر x بو تشكل السروة اما x بو اوش x بو اوش n بو بلام ليرا اسا اما x minus 1 او n minus 1 اگر دي قد بي x minus 1 n minus 1 كواتا بي اوش x minus 1 بيت اوش n minus 1 بيت اوش x minus 1 بيت اسور باسانية تواني واي لبكين اتوانم لجيارتي او بي ابنو سم بي بتواني x minus 1 او تنها لجياري بيكا اتوانم بي بتواني x اكا اتوانم ام ابنو سم بوش كا بيكا ضرب كارا وام اتواني يكا يك لقلب ناقص يكا اروا تانيا بي تواني x اكا امانه دو تانيا شوازي نوسينا بام جورا نوسيمانا او كيان اتوانم بلان q بتواني n minus 1 لنهم كاني اكا همو يجك لجاتي همو انك ان ماينس يكم هيا ماينس اكس ماينس يك استو ناقص زربينا وكبه بزايد لقلو ناقص اروا منتو ان ماينس اكس اكا اكاتبو ان ماينس اكس استليرا چيشتا كونستانت بنزبا سميشنا كوكا ديبندنت لسميشنا كيا اكس او اكا كونستانتا ابي با ان و بي ان و بي ان و بي اكش بابيت الدارة وكواتا بيتا شي ابيتا ان P او كامينه توتشيا summation x لك و بو n combination x minus 1 n minus 1 P بتواني x minus 1 Q بتواني n minus 1 minus x minus 1 استا اما اگر بيشو بهنين بو نوطيك لسر ويا ومانا اما او تنها ليرا لجاتي n n minus 1 معنى لجاتي i x minus 1 معنى لجاتي i اكا x minus 1 معنى لجاتي n اكا n minus 1 معنى او كرده چي كرده p my p plus q بتواني n كواتا اما اكاتا چي امش اكاتا طبعا اما n p اكا وكو خوين وسموا اما هر هموي اكاتا q plus p هموي بتواني لابا كرده بتواني n ليرا اكاتا تواني n minus 1 اي امش اكسانا با چي اكسانا با n p اكا ماينو سينا وا اوش q plus p اكا طبعا q plus p اكاتا چي q plus p اما ازانين p plus q اكاتا يك بتواني n minus 1 يكيش بتواني هرش تيك بيت هر اكاتا و يك يكيش ضربي n p اكاتا n p كواتا او سلمان بان كا expectation يعني بابلين ميني binomial distribution اكاتا np اوش ام property تنها بودو نوتا تواني من اما بسلميني زور باش استاشينا سر property كي كا اوش دوزينوي variance واتا
v of x اتوانی بمشی وی هی مای بکین v of x شوت من پیشتر پیش نابوی نکاتا اکسپیکتیشنی x دو جا ماینس اکسپیکتیشنی x هموی دو جا ایم ازانین اکسپیکتیشنی x اکاتا np بو یعنی او مینه کمانه پیشتر دوزی مانه دو کواتا یست پیس اکات چی بدوزی نو اکسپیکتیشنی x دو جا بدوزمو ای باش اکسپیکتیشن x دو جا کاتا چی؟ یاسا اکسپیکتیشن بکاره یعنی مکاتا سمیشنی چکل ایره دیسکریت اوید من فنکشن کمان بردم اکسپیکتیشن اکا ضربی فنکشن اک کاتا اکاتا سمیشنی x دو جا فنکشن اکا معنی کاتا کمبینیشن x لین p بتوانی x q بتواني n minus x كاتك x كمان لصفر بو n بت زور باش استا ام x دو جايا طبعا اما لولا نوت ما نهبوت ما نجيت ما x combination x ل n يكسانا بس يكسانا ب n combination x minus 1 n minus 1 بلان ليرا ما x دو جايا ياسا ما نيه بو x دو جايا بيستا كاو x دو جايا بقورين ب x يعني x minus 1 يعني شتيكي لو بابتا بويا اتوانين بلين لبر اوي سينس x دو جا يكسانه بچ يكسانه ب x x ماينس 1 بلس بلس x بو چكم x زر بينا كان كبت x دو جا ماينس x ماينس x و بلس x رانا ما اكاتوا x دو جا كواتا اتوان x دو جا لسر ام فورم جنوسن امش چي هر فورمي x دو جا اما فورمي x دو جا زور باش كواتا اتوان بلم چي ليرة و e x دو جا كواتا اكاتا چي اكاتا summation x كمان لصفر و بو n x x minus 1 plus x اما همو يزربي چي اما تنها لجاتي x دو جا كان نسيو متاوا هر همو يزربي combination x n p توان x q توان n minus x زور باش استا اما ضربي ناويك هم ضربي اكس اكين هم ضربي او اكين كواتا بيتا تشي كواتا اي اكس دو جا يكسانا با سميشن اكس لصفر و بو ان اكس اكس ماينس يك كومبينيشن اكس لان بي توان اكس كيو توان ان ماينس اكس زائدا طبعا ما ضربي اكس اكيش يكن كواتا سميشن اكيش بو جاب اش كي سميشن دابش ابي بسر زائدا اكاتا سميشن اكس لصفر و تاوكو ان اكس كومبينيشن اكس لان بي توان اكس كيو توان ان ماينس اكس استا اوها اتوين بلين اكاتا اي اكس e x ish not to imply nakat chka x zarbi function binomial waya kawata to imply nama e x e x ish mala sara dozi to kordot np kawata to imply je ama np dab nema kawata stab chip dozma tan happy sta ka ama dozma e basha amish tanha note kan pe sta le risha aw note chia ale summation x لصفر بو n x x minus 1 combination x بو n اكاتا چي اما ببي ياسا اتوانين بمجورج بين مسين اتوانين بلين اكاتا x لك ودس بيبكات بو n بو n n minus 1 combination x minus 2 n minus 2 اما اتوانين بمجورج بينوسين اما اتوانين بمجورش بينوسين زور باش كواتا اس اما بخينا وشويني اما تشيليت يكسانا با اي اكس دو جا كاتا تشي يكسانا با سميشن اكس كمان ليك او دس بيب كابو ان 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 ماينس يك كومبينيشن اكس ماينس دو ان ماينس دو طبعا عفو اما ابيت تشك دو جار كراوتوا اكات لدو دس بيبكا تاوكو ان بو ان ماينس 2 ليرش ابيبا دو
زۆر باش. ئێستا لەبەر ئەوەی ئەمە لە دووە دەست پێکا جاری پێشوو لەیەکەوە دەست پێکرد پێکەمان کرد بە چی کردمان بە پی ضەربی پی بەتوانی x ماینەس 1. بەڵام لێرە لە دووە دەست پێکا تێکین بە پی پی بەتوانی x ماینەس 2. چکە لێرە x ماینەس 2 مان هەیە لەوێشە بێ x ماینەس 2 مان هەبێ کاتە ئەمە هەمووی لە جهاتی پیەکەیە نووسیمانە کی وەکشمانە بێ بە چی ئەبێ بە کیو n ماینەس 2 ماینەس x ماینەس 2 باشە پلس چی پلس ئەو نرخە وشتمانە کاتە ex ex ی شخصانە بە چی n p چکە لە سەرەو دۆزیمانەتەوە کاتە n p زۆر باشە کەواتە ئەمە ئەوەی کۆنستانتە چییە؟ طبعا ئەم پیە کۆنستانتە طبعا ئەمە ئەبێ پی توان دوو بێت بۆ ئەوەی دوو لەگەڵ دووەکەی بڕوا کاتەوە سفر پی توان دوو کۆنستانتە n n ماینەس 1یش کۆنستانتە کەواتە ئەمە n n ماینەس 1 پی توان دوو ئەوەی کە بنووسەرەوە x لە دووە دەست پێ بکات بۆ چەند بۆ n کۆمبینیشن x ماینەس 2 n ماینەس 2 q p بەتوانی x ماینەس 2 q بەتوانی n ماینەس 2 ماینەس x ماینەس 2 ئەمەش n p ئەمەش یەکسانە بەچی لەبەرەوەی طبعا نۆتێکی کەمانە بێت لێرەیە نۆتەکە ئەڵێت ئەمە هیچ نییە سەممەیشن x لە دووە دەست پێ بکات بۆ n کۆمبینیشن x ماینەس 2 n ماینەس 2 p بەتوانی x ماینەس 2 q بەتوانی n ماینەس 2 هەمووی ماینەس x ماینەس 2 ئەمە بە پی یاسا ئەکاتە q پلس p بەتوانی n ماینەس 2 کەواتە ئەتوانم لە جیاتی ئەمە لە جیاتی ئەمە هەمووی q پلس p بەتوانی n ماینەس 2 دانم کەواتە لێرەوە ex دوو جا کاتە چی ئەمە کۆنستانتە طبعا وەکو خۆی نووسمەوە لە دەرەوەیە n n ماینەس 1 ئەمەش p دوو جا ضەربی چی؟ ضەربی q پلس p بەتوانی n ماینەس 2 ئەمەش n p یەکەمان بیر نەچێت یەکسانە بە n n ماینەس 1 p بەتوانی 2 طبعا ئەمە p پلس q کاتە چی؟ کاتە 1 1یش بەتوانی n ماینەس 2 هەر 1 کاتەوە کاتە ضەربی 1 زایدن n p ئەکاتە چی؟ ئەکاتە n n ماینەس 1 p بەتوانی 2 پلس n p کەواتە ڤاریەنس ئەکاتە چی؟ ex دوو جا ماینەس ex ex دوو جا کەمان کردیە چی؟ ex هەمووی دوو جا ex دوو جا کەمان کردیە چی؟ کردیە n n ماینەس 1 p پاور 2 پلس n p ماینەس ماینەس ex هەمووی دوو جا ex ایش خۆی n p ئەکات کەواتە n p هەمووی دوو جا ئێستا ئەم کەوانەیە ئەمە زەربی ناوەکە و تۆزە دەستکاری بکە ئەمانە ئەکاتە چی؟ ئەکاتە طبعا n دوو جا p دوو جا لەگەڵ ماینەس n دوو جا p دوو جا ئەڕۆن بەیەکەوە یکی ئامێنێتەوە چییە؟ n p دوو جا n p دوو جا ماینەس پلس طبعا ئەمە بە ماینەسی پلس n p لێرەوە ئەمە یەکسانە بە چی؟ n p دەربێنە ئەمێنێتەوە 1 ماینەس p یەک ماینەس پی شوتمان پی پلەسی کیو ئەکاتە یەک کەواتە یەک ماینەس پی ئەکاتە چی ئەکاتە کیو کەواتە ئەکاتە ئێن پی کیو ئەمەش بوو بە چی بوو بە ڤاریانس بۆ فانکشنی باینۆمیاڵ کەواتە ئەوەش ڤاریانس بۆ فانکشنی باینۆمیاڵ
ئێستا ئەچینە سەر یەکێک لە پرۆپەرتیەکانی کە بە ناوی مۆمێنت جەنەرەیتینگ فانکشن میو ئێکس سی تی. وتمان مۆمێنت جەنەرەیتینگ فانکشن بە میو ئێکس سی تی هێما ئەکرێ. ئەکاتە چی؟ وتمان هەمیشە یاسایەکی ئەکاتە ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس. ئێکسپێکتێشنی چۆن ئەکەینە وتمان؟ ئەمە ئاوایە تیەکە لە کلێکسەکە زەڕ بە نەک لە ناوکانێ ئەکاتە سەمەیشن ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس زەربی ئێفەکەت. ئەکاتە سەمەیشن ئی بەتوانی تی هەمی توانی ئێکس ئەتوانم بەم جۆرەش بینوس. ئێفەکەش مەکاتە کۆمبینیشن ئێکس لە ئێن پی پاوەر ئێکس کیو پاوەر ئێن ماینەس ئێکس کاتێک ئێکسەکەیشم لە سفر دەست پێ بکات تاوەکو ئێن. ئەمە فانکشنەکە بەتوانی ئێکس، ئەوش فانکشنەکە بەتوانی ئێکس کەواتە ئەتوانم بنچینەکان زەرب بکەم. کاتە کاتە سەمەیشن ئێکس لە سفرەوە دەستێکە تاوەکو ئێن ئەمە کۆمبینیشنەکە ئی بەتوانی تی زەربی پی ئەکاتە ئی بەتوانی تی پی هەمووی پاوەر ئێکس چکە پاوەرەکانیان ئێکس کیو بەتوانی ئێن ماینەس ئێکس. زۆر باشە. ئێستا پێویستمان بە نۆتی یەکەم ئەبێتەوە، یەکەم نۆت کە بەکارمان هێنا وتمان سەمەیشنی ئێکس لە سفرەوە دەست پێکات تاوەکو ئێن بۆ کۆمبینیشن ئێکس لە ئێن هەر ئەیەکم هەبێت بەتوانی ئێکس هەر بیەکم هەبێت بەتوانی ئێن ماینەس ئێکس ئەکاتە بی پلەس ئەی بەتوانی ئێن. لێرەش لە جیاتی ئەیەکە ئی بەتوانی تی پیم هەیە، لە جیاتی کیوەکە لە جیاتی بیەکە کیو بەتوانی ئێن ماینەس یەکەم هەیە کەواتە میو ئێکس سی تی یەکسانە بە چی؟ یەکسانە بە ئی بەتوانی تی، یان با بڵێن کیو پلەس ئی بەتوانی تی پی بەتوانی ئێن. ئەمەش بوو بە چی؟ بوو بە مۆمێنت جەنەرەیتینگ فانکشن. مۆمێنت جەنەرەیتینگ فانکشن بۆ چ شتێک؟ بۆ فانکشنی باینۆمیال. ئێستا یەکێک لەو پرۆپەرتیانەی تر کە لێرە باسی ئەکەین و پێشتر باسمان نەکردووە پی ئەوترێت بەستنەوەی فانکشنێک بە فانکشنێکی کەوە، ئەندۆزینەوەی فانکشنێک لە ڕێگەی فانکشنێکی کەوە. طبعاً ئێمە چاپتەرێکمان هەیە لەسەری چاپتەری سێ باسی ئەماکە، بەڵام لێرەش پێویستمان بەوا بێعنی بۆی بیزانین لەوێ زیاتر ئەچین ناو ناوێ و زیاتر ئەیخوێنین و زیاتر ڕوونیەکەینەوە. بەڵام طبعاً لەوێ سێ تەریقەمان هەیە، لێرە تەنها یەک تەریقیان باس ئەکەین، لەوێ زیاتر ڕوون ئەکرێتەوە. بەڵام ئەو تەریقی کە لێرە باسی ئەکەین ڕێگای مۆمێنت جەنەرەیتینگ فانکشنە. بۆ نمونە ئێمە وتمان ئێمە برنۆلیمان خوێند پێشتر، لێرە تیۆرمێک هەیە ئەڵێ تیۆرم ئەڵێ ئێکس ئای ئێکس ئای بۆ برنۆلی بێت ئێکس ئای دیستریبیوشن بوو، ئەمە ئەم هێمایە یعنی دیستریبیوتد یعنی سەر بە فلان فانکشن بێت ئێکس ئای دیستریبیوتد باینۆمیال. طبعاً بەم شێوەی هێماکرێ برنۆلی. ئەگەر لێرە تەنها پیەکەمان هەبوو ئەوە یعنی برنۆلی، ئەگەر نووسرا بوو بی ئێن و پی ئەوە یعنی باینۆمیال. بەڵام لێرە ئێکس ئای بۆ برنۆلی بێت ذێن وایەکم هەبێت بکاتە سەمەیشن ئێکس ئای، ئەگەر ئێکس ئایەکانم هەمووی سەر بە فانکشنی برنۆلی بێت، ئەگەر بێم کوی هەموو مەجموعی هەمووان ئێکسانە بدۆزمەوە کە ئێکس یەک بۆ برنۆلی، ئێکس دوو بۆ برنۆلی، ئێکس سێ بۆ برنۆلی، مەجموعی هەر هەموویان ئەچێ بۆ باینۆمیال بە ئێن و پی. ئەها، کە بوو بە ئێن و پی ئەبێ بە باینۆمیال، بەڵام کە بەس پی بوو واتە برنۆلی. پرۆڤی ئەمە چۆن بکەین؟
پروفاکی زۆر ئاسانە. طبعا ئەم پروفانە کە لێرە ئەخوێنین پێش چاپتەری سێ هەر هەموان بە ڕێگەی مۆمێنت جەنەریتینگ فانکشن ئەکرێن ئەم پروفانە. پروفەکانیان لە ڕێگەی مۆمێنت جەنەریتینگ فانکشن طبعا ئێمە لە چاپتەری سێ سێ تەریقە ئەخوێنین: مۆمێنت جەنەریتینگ فانکشن ئەخوێنین، ترانسفۆرمەیشن ئەخوێنین، تەریقەیەکی کێشمان هەیە لەوێ ئەخوێنین کۆمولێتیڤ دیستریبیوشن فانکشن. بەڵام لێرە ئێمە زیاتر تەنها ئیش لەسەر مۆمێنت جەنەریتینگ فانکشنەکە ئەکەین. طبعا ئیش لەسەر کام مۆمێنت ئەکەین؟ مۆمێنتی ئێکس ئای یان مۆمێنتی سەمەیشنی ئێکس ئای؟ طبعا تۆ لێرە کاتێ ئیشی لەسەر ئەکەی شێواز و تەکنیکی سەلماندنی ئەم تیۆرمانە ئیش لەسەر سەمەیشنەکە ئەکەی، ئەوەی کاڵە پشانی بە شەو ذات یان ذێن پاش ذێنەکە هاتووە، کەواتە ئیش لەسەر وایەکە ئەکەم کە ئەکاتە سەمەیشنیە. کەواتە ئێستا لەسەر طریقی میو ئکس ئیشەکەم، میو ئکس تی ئیشەکەم، واتە مۆمێنت جەنەریتینگ فانکشن. بەڵام لەسەر وایەکە کەواتە کاتە میو وای تی، میو وای تی شێکسانە بە چی؟ بە هەمان طریقی مۆمێنت. ئەمە مۆمێنتە، مۆمێنت چۆن ئەکەیتەوە؟ ناکاتە ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئکس، لێرە لە جێگەی ئێکسەکە وای مانایە، کەواتە کاتە ئی بەتوانی تی وای. ئێستا وایەکە یەکسانە بە چی؟ یەکسانە بە سەمەیشن ئێکس ئای داینێرەوە، کەواتە کاتە ئی بەتوانی تی سەمەیشن ئێکس ئای. ئەمە شەکسانە بە چی؟ سەمەیشنی ئێکس ئایەکە بە بکەینەوە ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس وان پلەس تی ئێکس تو پلەس هەتاکۆ تی ئێکس ئێن، چکە ئێن دانەمانەیە ئێکسەکەمان با بڵێین ئایەکەمان لە یەکەوە دەست بکات تاوەکو ئێن. زۆر باش، ئێستا ئەمە شەکسانە بە چی؟ ئەتوانم ئەم زائیدانە هەمووی جیاکەمەوە لێک ئەبێ بە زەڕە، ئەبێ بە ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس وان زەربی ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس تو زەربی زەربی یعنی ئەڕواتە تاوەکو ئێکسپێکتێشنی ئی بەتوانی تی ئێکس ئێن. لێرەشەوە ئێکسپێکتێشنی بەتوانی تی ئێکس وان ئەمە مۆمێنتە، مۆمێنتە بۆ ئێکس وان کەواتە کاتە میو x1 t ضربي اوش يعني مومنت بو اكسبكتيشن دو بو x2 كاتا كاتا ميو x2 t هتا اوكو كيو ميو x n t باشا ميو x1 t كاتا تشي x1 طبعا صار بسر بكيو x كانم سر ببرنولي ايه نوت هيكم هيا الي هر x يكم هبت سر ببرنولي بيت هر x یەکم هەبێت سەر بە برنۆلی بێت then میو x ئەکەی طبعا خوێندوومان ئەمە لەوانەی یەکەمە پروفمان کردووە لە بابەتی دووەمە لە برنۆلیە پروفمان کردووە میو x ئەکەی کاتە q پلەس ئی بەتوانی t p ئەمە ئەکاتە ئەوە یاسا پروفمان کردووە بە جوانی باسمان کردووە بەپێی ئەم نۆتە کەواتە ئەوە ئەکاتە چی؟ ئەکاتە q پلەس ئی بەتوانی تی p ئەمە x1 کەواتە ئەکاتە ئەوە زەربی ئەمە x2 دیسانەوە بۆ برنۆلیە برنۆلی شەمە میو x ەکەیەتی کەواتە ئەکاتە q پلەس ئی بەتوانی تی p هەتا وەکو x n ەکەمان هەر دیسانەوە کاتە q زاید ئی بەتوانی تی p ئەمەش بەتوانی یەک ئەو بەتوانی یەک هەتاوەکو بەتوانی یەک کەواتە n تایمە کەواتە ئەتوانم بڵێمە کاتە q زاید ئی بەتوانی تی p بەتوانی n چکە ئەمە بەتوانی یەک بەتوانی یەک بەتوانی یەک بەتوانی یەک کاتە سەمەیشنی هەر سەمەیشنێک یعنی لە ئێکس ەکەمان لە یەکەوە تاوەکو ئێن ئێ سەمەیشنێکی چی لەبەردەمنە بووە کاتە ئێن ەکەم کەواتە کاتە q ئی بەتوانی تی p بەتوانی ئێن ئەمەش چییە؟ ئەمەش طبعا لەسەرەوە ئەمە گەردی قەت بێ ئەو دوانە دیقەت بێ هیچیان فەرق نیە ئەمە مۆمێنتی باینۆمیل بوو کەواتە لە مۆمێنتی برنۆلیەکەوە لە مۆمێنتی وایەکەوە دەستم پێکرد سەیرەکەم ئەم مۆمێنتی وایە ئەکاتە مۆمێنتی باینۆمیل کەواتە ئەبێ ئەم سەمەیشنە باینۆمیل بێ بۆیە مۆمێنتەکەی کردوێتە باینۆمیل باشە بۆیە مۆمێنتەکەی کردوێتە باینۆمیل کەواتە ئەم وایەمان سەر بە چیە سەر بە باینۆمیلە بە ئێن و پی پروف. زۆر باشە، ئێستا تیۆرمێکی کەمان هەیە تیۆرمێکی کەمان هەیە ئەڵێ چی؟
تيورمي كي كمان هي الا هر اكس اكس اي مهبت اگر اكس اي ديستريبيوتد باينوميال بي ب ان اي او بي ب ان اي او بي then summation xi now you know about distributed it both she both function binomial balamba summation ni p agar xi x1 x2 x balan x1 bo binomial be n1 p x2 bo binomial be n2 p x بو باينوميال ب n c p اوا سميشن هر هميان اتش بو باينوميال هر فانكشن كا فانكشن باينوميال هر مومنت كي هر مومنت باينوميال بلان بو سميشن ان اي او بي باب زينوا بروف ليروا وتمان هميشه طريقانه بسيط دس بيكين بطريقه مومنت جنريتنج فانكشن مومنتي كيو رغري مومنتي واي كام فانكشن كام ك قسيل السرعات مش كاميك لايبوت ولا اكس اي كان بو بينو يلا هيك لابوت هو اكس لسر ام واي يعني ام سميشن اكس اي ميو واي تي دوزينا وكاتا شي اكاتا اكسبكتيشن اي بتواني تي واي مش ك اكسبكتيشن بنجور مومنت جنريتنج فانكشن بنجور اكينا اكسبكتيشن شي اساي هي كاتا summation e بتواني تي واي كم يان ليرا نا بيسما بمنابه بيسما بكرنا منابه اكري بو شكريت بلا ما ما بيسما بينابه ايه اما اكسان بشي expectation e بتواني تي واي كم ان اكسان بشي اكسان ب summation اكس اي او summation اكس اي اگر بكينوا اكاتا expectation e بتواني تي اكس 1 بلس تي x2 plus هتاوكو txn امش اكسانه با expectation اي بتواني tx1 ضربي expectation اي بتواني tx2 ضربي expectation اي بتواني txn امش اكسانه با شي اگر دي قد بي امش اتوان بلم اكاتا مومنت يبقى اكسبكتيشن بتواني تي اكس تا مومنتا بلان بو مومنت تي اكس 1 اكس 1 تي ضربي ميو اكس 2 تي ضربي ميو اكس ان تي ايه نوتك معناها على اگر اكس كمان بو باينوميال بيت ب ان يكو بي then ميو اكس 1 تي اكاتا كيو بلس اي بتواني تي بي بتواني ان يك اما ثيورمو امش مان هي سلمان دومانا بيشتر يكيك البروبرتي كان كوات اللي روا ميو واي تي يكسانة بتش بو امانا كاتا تشي ببيو بياسا اكس اكس بانا كمان بو كيو اكس وان مان طبعا اتشي بو باينو ميو كواتا كاتا تشي كاتا كيو بلس اي بتواني تي بي باور تشكا اكس وانا ان وان ضربي كيو بلس اي بتواني تي بي بتواني ان تو هتاوكو q plus e بتواني t p بتواني n m ليرا ب n بيشكو ناكريد n n دوباره بيتوا مالكين ب m زور باش اما شكاتا شي اكاتا q plus e بتواني t p بتواني n يك plus n 2 plus هتا وكو ان ام اما شتوانا بلان كيو زايد اي بتواني تي بي بتواني سميشن ان اي باش اما اگر بشو بهنين
بیشتر بهنین با مومنتی باینومیال لجاتی کیو که هر کیو ای بتوانی تیا کمان هر ای بتوانی تیا پیا کمان هر پیا بالام لجاتی این سامشنی این معنی کوته اتوانی بلین اما هر مومنتی باینومیال هر مومنتی باینومیال بالام لجاتی این کمان سامشنی این ایمان هیا پیا کمان هر اکو خویتی اویش اوی اویست بی سرمینه یکسانه با اوش کتایی ام ثیورما یک ثیورمی که هیا امش عینی شواز اکرد امیان بو خوتن تنها دقیقیتان بو انوسم اله اگر اکس آی بچه بو باینومیال با اینو بی then summation xi اچه بو باینومیال با n m و p n m و p او n و m صب نیا و ضربا نیوانی انا n ضربی m p امش homework بمجورش هاتینا کوتای ام بابتو کوتای من به فانکشنی باینومیالش هنا امانیش چند پروپرتی کو چند ثیورمی کی لگلا بو که باز من کردو گرینگ یکانی من باز کردو همی من رون کرده و با هیوای که سودو اسفاده کی باشی لیب کنو سودمندی هر دوله من سودمند بین انشاءالله تاوکوانی دهاتو باز کردنی هایپرجومتریک کاتی که خوش با همولای